بەڵێ وەک لە سەرەتاش ئاماژەم پێکرد یەکێک لە تەوەرەکانی بەرنامەی بەیانی باش کوردستان باسکردنە لەسەر پیشەی ئاسنگەرێتی لە نێوان ئێستا و ڕابردوودا وەک ئاشکرایە ینی کورد لەگەڵ ئەم پیشەیە ئاشنایە ینی پێداویستەکانی خۆی لە کشتتوکاڵی زۆر پێداویستی ناوماڵی دیکەشی پێ پڕکاتەوە با بزانین ئێستا پیشەی ئاسنگەری چۆنە بۆ ئەمە بەستا میوانداری بەڕێز هونەر محەممەد ئاسنگەرمان کردووە کاک هونەر زۆر خۆشحاڵم ئەمڕۆ لەگەڵمانی جاران بە خەڵووز و بە دار ئاسنەکە گەرمەکرا و ئەو پێداویستییە ئەو کەرەستەی کە کەسی ئاسنگەرەی ویست یان کەسێک کە داوای لە ئاسنگەرەکە کردبوو ئەویست بۆی دروستەکرا. ئێستا پیشەی ئاسنگەری چۆنە؟ بە هەمان شێوەی ڕابردوو یان جیاوازە؟ ئەوە شێوازێکی ترە لە پیشەی ئاسنگەری ئەوە پێ وترێ ئاسنگەر کاتێک کە مەسەلەن داسێ چوزانم تەبزینێ چەقۆیە شتێک دروستەکە بە ئاگەر دروستەکە پیشەی ئێمە جیاوازترە لە ئەو ئێمە دەڕابەچین بۆ نمونە بە پەرچ لەوح بەیەکەوە داکوتین و هەر بە شێوازەکەی کە بینراوە پێشتر هەیە ئا بۆ شێوازە مەسەلەن مەسەلەی ئاسنگەری مەسەلەی لەحیمکردنی شتە ینی ناچینە بابەتی مەسەلەن ئاگر و خەڵوز و سوورکردنەوەی شت و ئەوانە بابەتێکی ترە. بەڵێ ئێستا ینی پیشەکە ئەتوانین بڵێن گۆڕانکاری بەسەر هاتوویان پێشکەوتووە ئەتوانین چەند بە چەند شێوازێکی دیکە ئاسنگەری بکەین و پێداویستیانەی کە پێویستمانە پڕی بکەینەوە. باشە ئێستا قورسترە یانی قورستر نییە مامەڵەکردن لەگەڵ ئەو جۆرە لە لە چوزانم لەحیم کردن و دروستکردنی دەرگا و پەنجەرەومانە هەموو کەسێک ئەتوانێ ئەمە بکا؟ وەڵایی عادەتەن هەموو شتێک ناڕەحەتی و هینی خۆی هەیە ئەوەی هەیە بەس ئیتر وردە وردە کە داخڵی ئیشەکە بی و فێرە بی و زیاتر خەڵک ئەتناسێ و تاموتێژی خۆی هەیە بەس وایە قورسیەکی هەیە بەلایەنی کەمەوە مەسەلەن دەستە سووتێ چاو دێشەکە مەسەلەن شتێک بەر شوێنێک دەکەوێ ناڕەحەتی هەیە خەتەرەی هەیە ئەوانەی هەیە بەڵێ. باشە ئەو ئیشانەی کە ئێوەی کەن پێویستی بە کارەبایە یانی ئەو جیازانە و ئەو ئیشانە پێویستی بە کارەبایەکی باش هەیە کارەکانتان چۆن ڕێکخستووە ینی لەگەڵ کارەبا کارەبای ڕیسی یا مۆلیدیا کاربای تایبەت بە خۆتانە؟ وەڵی عادەتەن ئێمە کاربای مۆلیدە بەشمان ناکا ئەگەر بە کاربای مۆلیدە ئیش بکەین مۆلیدەی ئەهلی ئەو پارەی کە وەریەگرین پێویستەکە ئەونەی تریشی بخەینە سەر و بێنمە کابرا بەس کارەبای ڕئیسیش کاتی نییە مشکیلەکەی ئەوە کاتی نییە مەسەلەن ئەگەر سەعاتێکی دیاریکراوی هەیە بێ کابرای ئاسنگەر یان پیشەوەر هەر شتێک کە بیەوێ بیکا توانێت لەو کاتژمێری تایبەتی کە بۆیان داناوە ئیشی خۆی بکا بەس ئێستا و کاتی نییە ئەی کەواتە چۆن چۆن کاتەکاتان ڕێکخستووە کاتی نییە ئێمە عادەتەن خۆمان مۆلیدەی خۆمانمان هەیە باشە ئەوەی کە کابرا ڕیسی بێ و فریا بکەوێ نەیکەین و ئەوەشی نەبێ خۆمان مولدی تایبەتی خۆمانمان هەیە و دوکانانەی کە پێویستەکە پێویستیان بە کارەبایە مولدی تایبەتی خۆیانیان هەیە و ئیشی خۆیانی پێ ئەکەن مەنتیقەیەکی سناعیشمان هەیە لێرە هەر تەواو نەبوو ئەوە لەوێ کارەبای دایمی هەیە بەس ئێستا شوێنەکە تەواو نەبوو نەکراوە بۆمان هێشتا ینی بچینە ئەو شوێنانە مەفروزە خۆی ئێمە لەوێ بین بەڕاستی نەک لە ناو چەقی بازاڕەکە. باشە زیاتر داواکاری خەڵک لەسەر چییە ینی لەسەر چ جۆرە ئیشێکە ینی لە دەرگایە پەنجەرەیە هەر شتێکی دیکە داواکاری خەڵک لەسەر چییە؟ وڵی حەسەبەن تەڵب کابرا مەسەلەن من دەڕابەچی و ئاسنگەرم ئەگەر دەڕابەی کارەبایی ئەوێ مەسەلەن دەڕابەی ئەعتیادیەکانی جارانی عادیەکان ئێمە پێڵێن عادی دەڕابەی لوبنانیشمانەیە نەوعێکی ترە لە بینی ئەو دوانە نە زۆر باشە و نە زۆر خراپە ئەوانە هەیە تەڵەبیەکەن مەسەلەن بۆ دەرگای گەراجی و بۆ دوکان و بۆ شوێنی ئاوا وەکو کەتیبەی پەنجەرە و درگا و مەحاجرەوانێش هەیە خەڵک بەس ئێستا ئیشەکە مەسەلەن کەمە لەبەرەوەی بازاڕەکە نییە و پرۆژە نییە و ئەو شتانە تۆزە ئیشەکە کزە. بەڵێ کاک هونەر ئیشەکانتان یانی چۆن کات بۆ داناوە چۆن ڕێکخستووە لە ڕووی کاتەوە بۆ نمونە چکە ئیشەکە ئیشێکی قورسە ینی هەتا ماندووبوون ئیشەکەن ینی تاوەکو ماندوو ئەبن یان چەند کاتژمێرێکی دیاریکراوە ینی ئەگەر ماندووش بنیەوە بەردەوام بن یان بە پێی جۆرێتی ئیشەکەی ئەگەر هاتووە میشە تەواو بوو ئەمڕۆ سێ ئیشەکەین ئەگەر هاتووە میشە تەواو بوو کۆتایی بە کارەکەی ێنین. بەڵێ وەڵی ئیش بۆ ئیش فەرقەکە هەنێ ئیش هەیە پێویستەکە وازی لێ نێنی ئەگەر وازی لێبێنی کۆمەڵە شت ڕۆیە لەبەرەوە ئەبێت تەواویکەی کۆمەڵە ئیشی تریش هەیە مەسەلەن کابرا نایەوێ وازی لێ بێنە سەحاب ئیشەکە ئیلا و بیلا ئەیەوێ مەسەلەن بەیانی ئیشێکی تری هەیە لە دوای ئەم ئیشە مەسەلەن ئەبێ ئەویش تەواویکەی مەسەلەن ئیش هەیە. ئەتوانی بەیانیش بیکەی ئەو عتیادی ئەتوانی وازی لێ بێنی بەیانی ئیدامەی بیت و ئیشەکە تەواوکەی. باشە زیاتر داواکاری خەڵکی با بڵین گوندنشینان زیاترە چکە بۆ مەبەستی کشتتوکاڵی ئەوان ئاسنگەریان زۆر پێویستە ینی ئەو کەسانی کە پیشیان ئاسنگەرە زیاتر خەڵکی دەرەوەی شارە یان ناو شارەکانە دەرەوە شار گوندنشینان مەبەستمە. بەڵێ بەڵێ وەڵا گوند خۆ بە ناشکری خوا نەبێت نەماوە کەسی تیا نەماوە هەتا بڵێن گوند نشین کەسێکی وای تیا نەماوە ئیشێک پیشەیەکی وای تیا نەماوە و ئەم مەسلەی وشکە ساڵی ئەمانەش هەیە ئیش و کار لە گوندەکان هەر نەماوە شتێکی دیاریە و خەڵک ئەیزانێ و ناو شارەکە ئێمەش وەکو هەڵەبجە شوێنێکی پەراوێز و پێچە تۆزە ئیش تیایە کەمە بەڵام الحمدللە ژیان بەردەوامە و ئێمەش ئیشی خۆمان ئەکەین و الحمدللە خوا ڕازقە. باشە ئەو ئامێرانەی کە ئیشی پێکەن بۆ دروستکردنی ئەو کەرەستانە هی چ وڵاتێکە لە چ وڵاتێکەوەیەت؟ ئەنی ئاسان دەستەکەوێت لە بازاڕ؟ مەبەستت چ ئامێرێکە مامۆستا؟ ئەو ئامێرانەی کە بۆ نمونە لەحیمی پێیەکەن دەرگای پێ دروستەکەن پەنجەری پێ دروستەکەن چوزانم ئەم وادانەی کە لە بەردەستیەوەیە بۆ دروستکردن بەکاریێن یان ئەو ئاسنەی کە کاری پێەکەن ئاسنەکە ینی ئاسنەکە موادی بەکارهاتووی ترە هیچی خۆماڵی نییە. بەڵێ. نا هیچی خۆماڵی نییە تورکی هەیە ئێرانی هەیە مەسەلەن جاران کام شەڕە ڕووی نابوو ئۆکرانی زۆر بوو ئاسنی ئۆکرانی شتێکی باش بوو هەر لەواری لە حیمتەوە هەتا گەورەترین شت کە تۆ ئیشی پێ بکەی هی ئێرەی تیانە بە هیچ شێوازێک باشە ینی مەگەر شتێک لە دوشتی جیاوازی وڵاتان دروست کرێ خۆمان دروستیکەین باش کاک نەرموادەکان خۆی بۆ من ئەو ئاسنانی کە لە بەردەستی وایە بۆ ئیشەکە بەکاری هێنن موادی دەرەوەیە یان موادی بەکارهاتووی ترە ئێوە بەکاری هێنەوە دووبارە شتی لێ دروست ئەکەن چۆن ئەمانە دەسەخەن ئەم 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 ئاسنانە؟ بە هەردوو جۆرەکە قسەکەی جەنابت ڕاستە ئەتوانی بڵێ موادی بەکارەتوش بەکارێنین ماوادی دەرەوەش بەکارێنین ئەم ماوەکە ئاسن زۆر گران و ئەو شەڕی ئۆکرانیا ڕوویە خەڵک ڕووی کردەوە زیاتر مەوادە کۆنەکە زیاتر بەکاری ئێنا مەسەلەن لەبەرەی ئەو مەوادە مەسەلەن من بۆریەکی چوار باشتم جارانە کڕی بە 14هزار لە کاتی ئەو شەڕەیە کڕیمەوە بە 35هزار وڵا 36 هزاریش ینی سەیریکە چەند بەرامبەر زیایی کرد ئیتر کابرا کە ئیشێ کرد بۆی نەکرام هەمە پارە بات مەسەن ئەو چەند پارچەی کێوێ لەوە خۆ یەکدان دوودان یا زیاتر عشا کۆنەکان بەکارهات ئێستا وردە وردە تۆزێک دابەزینی بەخۆی دیوە بازاڕ و مەسەلەی ئاسن و مەسەلەی ئەو شتانە و حەقدەست و ئەوانەش لەگەڵی دابەزیوە ئیتر زیاتر ئێستا باشتر بوو ینی ڕویان کردێتەوە ئاسنە تازەکە ئاسنە کۆنەکە بۆ ئێمە زۆر ناڕەحەتە دووبارە لێکردنەوەی و ڕاستکردنەوەی و پاکردنەوەی و ئیش پێکردنەوەی و ناڕەحەت دۆزێ ئاسنە تازەکە بۆ ئێمە ئاسانترە و خۆشترە و ئەتوانم بڵێم حەقدەستێکی کەمتریش لێ وەرەگرین نە کابرا. باشە کاک نەر تێبینی شتێکە کرێ ئەویش ئەوەیە بۆچی ئاسنە ئاسنە کۆنەکان کە بۆ نمونە دوای ساڵانێکی زۆر کە بەکار هێنراوە ئێستاش سێریەکەی جۆرێک لە تازەیی پێوە دیارە بەڵام ئاسنە تازەکان ئاسنەکانی ئێستا زۆر ژەنگەکە ینی زۆر جار ینی ڕەنگە داینەی ساڵێک دوای ساڵێک ژەنگ بکە بەڵام ئاسنە کۆنەکان وانی ئەمە هۆکارەکەی چییە؟ جاران کە ئاسن ئەهات بە کوالێتی ئەهات کوالێتی ڕقی و نەرمی ئاسنەکە مادەی پۆڵا چەندێک بێ مادەی ئاسن چەندێک بێ تێگەی کوالێتی اینجا کێشی ئاسنەکە چەند کیلۆ بێت ئەو ئاسنە حەجمەکەی دقیق چەند بێ ئێستا بڕواکەی لە یەک حەجم ئاسنە هی چەند وڵاتێ بێ بڕۆ بیان پێوە بیان کێشە هەر هەموویان جیاوازن تێگەی حساباتی بۆ کرابوو کە بە چەند ساڵ ژەنگ بکا بە چەندێک ژەنگ بکا هەتا ئەو بۆیاخەی لێی ئێی چەنێ عازل بێ ئێستا ئەو شتانە کوالێتی خۆ لەسەر نییە کوالێتی دەرمان هەیە بۆ تا کوالێتی ئاسنە بێ لەم وڵاتە کوالێتی هیچ شتێک نەماوە لەبەرەوە شتەکان ئاوایە ئێستا بڕۆ ئاسنێکی جاران بێنە زەختێکی مەسەلەن 50 کیلۆی بخە سەر ئاسنێکی تازەش بێنە پەنجای بخە سەر ئەیبینی تازەکە لار بووە بەس ئەو لار نابێ مادەی پۆڵای زۆرە بەرگەگرتنی زۆرترە بەتواناترە زیاتر ئیشەکە مەسەلەن باشە کاک هونەر لەگەڵ پێشکەوتنی دنیا نەماوە ئەو شتانش ئاوا فەرقی هەیە بەڵێ لەگەڵ پێشکەوتنی دنیا کاک هونەر موادی PVC ئەوەی کە پێڵ وترێ ئەلەمنیۆم هات لەگەڵ ئەمە درگا و پەنجەرە و زۆر شتی دیکەی پێ دروستەکرێ ئەتوانین بڵێین ئەمە جێگرەوەی ئاسنە لە ڕووی کوالێتیەوە؟ بۆ هەنێ شت بۆ هەنێ شت بەڵێ. مەسەلەن بۆ پەنجەرەیەک کە من جاران بە ئاسن دروستم کردبێ و ژەنگی کردبێ کابرا ئێستا بیکا بە ئەلەمنیۆم دەستی خۆش بێ شتێکی باشە بەڵام دیسان ئەو پەنجەرەیە کەتیبەی پێویستە کەتیبە هەرەبێ لە ئاسن بێ خۆ بە ئەلەمنیۆم ناکرێ بۆ نمونە هەنێ شوێنێ قایمکاری پێویستە ئەلەمنیۆم قایم نییە توانای مەسەلەن security تەواو نییە ینی بڵێ تۆ ئەمە دای ئەنێم و تەواو دەستکاری ناکرێ و کەس ناتوانێت بیشکێنێ بەس ئاسن جیاوازە ئاسن باشتر لەوە. باشە ئاگر بەکارێنی کاک هونەر تۆ بۆ دروستکردنی کەرەستەکان یان تەنها کارەبا و ئامێری جیاواز هەیە ئێستا؟ عەفوم کە تێنەگەشتم وەڵا. ئاگر بەکارەهێنی بۆ دروستکردنی پێداویستییەکان یانی ئاگر پێویستە لەو کارەی کە تۆیکەی ئێستا چونکە پیشەی ئاسنگەری نا بە هیچ. پیشەی ئاسنگەری خۆت ئەزانی لە ڕابردووە پێویستی بە ئاگر هەبوو ئەم پیشەی تۆ هیچ پێویستی بە ئاگر نییە یانی پێویست ناکا ئاگر بەکار بێنی؟ بەڵێ. نا نا هیچ پێویستی بە ئاگر نییە ئەگەر لە حاڵەتێکیشا پێویستی بە ئاگر بێ وەستای تایبەتی خۆی ئەچینە لای ئەو ئیشەکانمان بۆ جێبەجێ کە ئێمە ئیشی ئاگر ناکەین ینی ناتوانانی تۆ چەند سنعەتێ بە یەک جار تێکەڵ کەیت و فرەی ناکەوی باشە ئەو سنعەتە پێویست ینی کەسی تایبەتی عەفوو بەڵێ بەڵێ. بەڵێ باشە خەڵکی گوندنشینان گوندنشینان ینی ئەوان زیاتر ئامێری کشتتوکاڵی و ئامێرانی کە پێویستیانە ئامێرێکە کە لای پیشەوەرانی ئاسنگەر ینی دروست ئەکرێ لە چ وەرزێک زیاتریان بۆ لای ئێوە بەپی داواکاری وەرزەکان داواکاری خەڵکە گۆڕێ بۆ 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 پێداویستیەکان ینی بۆی کە بێنە لای ئێوە بەڵێ ئەو ئاسنانەی ئەوان پێویستیان ئەو شتانەی ئەوان پێویستیان ئەگەر مەبەست مەسەلەن داس و چەکش و مەسەلەن داس و پاچ و ئەمانە بێ ئەوە ئیشی لای ئێمە نییە ئیشی لای ئێمە نییە باشە ئاسنگەری تایبەتی ینی خۆی هەیە کورەچی پێڵێن ئەوانە ئیشی ئەوەکەن. باشە ئەو ئامێرانەی کەوان بەکاریێن ڕەنگە هەر تەنیا داس ئەوە نەبێ بۆ نمونە ئەو ئامێرانەی کە بۆ هەڵکۆڵین و بۆ هەڵکەندن و ئەوانە بەکاریێت هیچ بنانە لای ئێوە بۆ پێداویستیانە؟ نا نا بنایەنە لای ئێمە ئەوە کورەچی پێڵێن ئەوانە ئیشان زیاتر جیاوازە و لای ئێمە نییە ئەوە شتێکی باشە جیاوازترە پیشەی ئاسنگەری هەستەکەی کەم ئێمە ئەوەی کە بۆتەوە بە لەحیم دروست دەکرێت لای ئێمەین ئەوە باشە پیشەی ئاسنگەری کەم بۆتەوە؟ پیشەی ئاسنگەری بەڵێ پیشەی ئاسنگەری کەم نابێتەوە ینی هەتا پێم وایە هەتا دنیا بێ ئاسنگەریش ئەبێ هەبێ شتێک ئەوە مەحاڵە ینی ئاسنگەر و لە حیمچی ئەبێ هەبێ بەس باشە پیشەوەرانی کەمبوونەوەی ئەو کەسانی کە بە ئەیکەن گوێرەی بازاڕ بڵێ کەم بۆتەوە بە گوێرەی بازاڕ بەڵێ ئەو کەسانی کە ئەو کارەکەن کەم بووەتەوە یانی بۆ نمونە ڕەنگە بڵێن ئیشەکە قورسە جۆرێک لە قورسی تایە مامەڵەکردنە لەگەڵ ئاسن مامەڵەکردن لەگەڵ ئاسن ڕەنگە زۆر ئاسان نەبێ ینی پیشەوەرانی ئەم کارە کەم بوونەتەوە لە ڕابردووە گەر کردبێتیانی سەوازیان لێ هێنابێ. بەڵێ جاران ئێمە مەسەلەن کە یەکێک فێری پیشەیەکە بوو پیشەی باوکی بوو برا گەورەکەی بوو بۆ نمونە من پیشەی برا گەورەکانمە هەڵم گرتووە ئەوە شتێک بوو لە ژێر زەخت و زۆری ئەوانە و ئەیانویست من فێری پیشەیە بکەن و مستەقبەلێکم هەبێ بۆ خۆم و ئەوانە بەس ئێستا ینی باوەڕ ناکەم شتەکە ئابۆ جۆرە مابێ شتێک نەماوە بە ناوی پیشە و بە ناوی میهنە و کابرا ینی داهاتوێکی لەسەر بنیاد بنێ و هەمووی ڕووی کردوتە معاش خواردن و ینی شتەکان تامی جارانی نەماوە جاران کە ئەوتوت پیشەوەر ینی هەست وەکو چۆن ئەتوت مامۆسایەک مهندسێک شتێکی ئاوا ینی قورسایەکی خۆی هەبوو ئێستا پێم وایە ڕاستەکەی ئەو قورسایی لە دەستیاوە و گەنجی ئێستش جاران وەکو جاران نییە ئێمە جاران بەخوا ئاوا نەبووین بەڕاستی تەمەڵ نەبووین گەنجی ئێستا زۆر تەمەڵە ئێمە جاران کەتی وا بوو یەکی شەوە چوین بۆ ئیش ئیشمانە کرد کارەبا ئەگەر بزانی ئەو جیلی ئێمە ئەزانن سەعات دوانزە بۆ یەکی شەو کارەباتەوە ئێمە سەعات دوانزە بۆ یەکی شەو لە بەردوکانی خۆمان ئیشمانە کرد لەگەڵ برا گەورەکانمان و مەسەلەن لێرە ئیشمانە کرد ئەوانەی کە لەم شارا بن چاکەوە ئەزانن بەس گەنجی ئێستا دوانزە بۆ یەکی شەو پۆبجیەکە خۆ ئیش ناکا. باشە کاک هونەر من لە وێنەکان ئێستا گەنجی ئێستا نەخشێک ڕاستەکەی ئەبینم وەکو یانی دروست کراوە لە ئاسن ئەم نەخشانە چۆن قیاسەکەن چۆن دروستیانەکەن و داواکاری خەڵک چۆنە بۆی؟ بەڵێ نەخش هەیە حازرە ئەیکڕین نەخش هەیە حەسەب تەڵەب کابرا حەزی لە شتێکە لە دووسێ نەخشی تر دروستەکەین نەنا ئێمە جیازێکمان نییە بە ناوی نەخش دروستکردنەوە بێ جیازی تایبەتی خۆی هەیە شوێنی تایبەتی خۆی هەیە لەوێ دروستەکرێ بەس ئەکرێ من دووسێ شتی بۆ دەمشکەم لە یەکەوە مەسەرەن حەزی لەو شتە بێ من ئەو شتەی بۆ بکەم بەس ئەوەی کە من نەخش دروستکەم نا نەخش لای ئەمە دروست ناکرێ شوێنی تایبەتی خۆی هەیە و جیازی تایبەتی خۆی هەیە و پیشەوەری تایبەتی خۆی هەیە. باشە نەخشی لێزەری ئەبینرێ لە کارەکان لە کاری ئاسنگەری ئێستا ئەم نەخشی لێزەریە. یعنی چۆنە چۆن ئەکرێ لای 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 پیشەوەران چۆن ئەکرێ و ینی ئەم ئامێرەی کە ئەو نەخشی پێکرێت لە لای ئێوە بەکاریەت؟ ئامێرەکە تا ئێستا بۆ هەڵەبجە وەڵا لێرە لێی نییە لەبەروی ئیشکارەکەی ئەوەنە گەورە نییە ئەوەشی هەبێ چین لە سێمانی هێنین بەڵێ لای وەسای تایبەتی خۆی هەیە برادری خۆمانە ئەچین شتەکان لایەوە کڕین و حەسەب بە مەترەکاری ئیتر چەندێک مادەکە و چەندێک بێت بایەوەنە پارە لێسەنێ و ئیشی خۆتی پێکە اعتیادی و لە هەموو ئاسنێک لە هەموو پلێتێک ئەتوانێت نەخشە بۆ دروستکا و بۆ تەبڕێ و چ نەخشێکە بێت بە کۆمپیوتەری بۆ دەرێنێ زۆر بە جوانی و ینی بەڕاستی شتێکی زۆر جوانیش باشە کاک هونەر ینی دەڕابەی دوکان ئێستا خۆت دەڕابە دروستەکەی ینی جیاوازی دەڕابەی ئێستا لەگەڵ پێشتر چییە بە تایبەتی و دەڕابانەی کە کۆنتترۆڵ بۆ ماڵ بەکاریە بۆ گەراجی ئۆتۆمبیل بەکاریێت یان بۆ دوکانەکان بەکارێت ئەم جیاوازیە چۆنە؟ دەڕابێ ئەوسا مەسەلەن ئەم عتیادیانە بوو کە بەسە بە دوکانەکەی خۆشمەوە پێوەیەتی دەڕابێ ئێستا ئەم عتیادیا ئەوسا ئەم عتیادیانە بوو بە زەمبەلە و ئا بەم شێوازە مەسەلەن ئەمە زەمبەلەی دەڕابە کۆنەکانە مەسەلەن ئەمە بەکرێتی مەسەلەن ئەوە زەمبەلەیە لەناو ئاوا پێڵێن ئێمە فەنەریشی پێوترێ بەم بڕغۆ بەسراوە ئەمە پێچەی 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 تا تا قودرەتی ئەوە چەندێک بێت ئەوەنە پێچی دێیت و ئەوە بەرزە بێتەوە ئەمە شێوازی کۆنەکەی شێوازە تازەکەشی بە کارەبایە و ماتۆڕێکی تایبەتی و پێسی خۆی لەگەڵایە و بە کۆنتترۆڵە و باتری لەگەڵە و کارەبا هەبێ و نەبێ و ئەو ئیشی خۆیەکە و داواکاری خواست لەسەر کامیان زیاتر تاقە توانای تۆی پێویست نییە و توانی لە دوور وەڵی حەسەب شوێنەکەیە مەسەن هەنێ شوێنەیە دەڕابی کارەبایی نەبێ نابێ هەنێ شوێنێ ئەم دەڕابەیە نەبێ نابێ هەنی هەنێ شوێنەیە ئەبێ هەر ئەم دەڕابە بێ ئەوی بۆ نابێ ئەوە لەو باشە کام شوێنانە ئەمەیان ئیشی کەم بۆتەوە و مەسەلەن گەراجێک هەبێت تۆ قەت ئەم دەڕابەی تێ ناکەی کارەبایەکەی تێەکەی لەبەرەوەی لە مەسەلەن مەسافەی 100 مترێک 200 مترێکەوە بە کۆنتترۆل توانین دەڕابەکە هەڵیتەوە و بەبێ ئەوەی بانگی کەس بکەیت و هیچ ئەوە ئەچتە گەراجەکەی خۆتەوە تاوە ئەوە بۆ تۆ خۆشە بێ و شتێکی جوانیشە بۆ دیکۆرێکی جوانیشەوە بەس دوکانێکی دیدا کۆڵان هەبێ مەسەلەن کابرا واریاتێکی کەمی لەسەر بێ هیچ پێویست ناکا بچێ پارێکی زۆر بە مەسەلەن لەم دەڕابە دروستەکە بەڵێ زۆر لە بینی ئەم دوانەی شاشتێکی ترێ پێ وترێ لوبنانیش نە دەڕابەی کارەباییە نە ئەمە هەر بەدەستیش بەرزەکرێتەوە بەس شکڵی کارەبایەکەیە و مەسەلەن فەنەری تایە و ئەوان لەو ناو بینایە لوبنانیە ئێستا لێرە نییە لە پشتەوە هەمانە دیار نییە لە بەرچاوی کامێرەکە. باشە کاک هونەر زۆر خۆشحاڵ بووین ئەمڕۆ لەگەڵمان بووی هیوای لەش ساغی بەردەوامت بۆ خوازین بە هیواین کە بەردەوام ئیش و کاری جوان بکەیت خۆشحاڵ بووین ئەمڕۆ لە بەرنامەی بەیانی باش کوردستان لەگەڵمان بوویت. زۆر سپاسەکەم منیش هەرەوە مەمنونی جەنابتانم کە ئێمەتان بەیاد کردەوە مەمنونتانی سپاسانەکەم. زۆر سپاس بە هیوای لەشساغی و بەردەوامی لە کارەکانتان ناوبڕێکی کورد وەرەگرین و بەردەوامە بین.